بەناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستانم، ئاسوودە و خۆشحاڵین کە لە بەرنمەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ ئێوەی خۆشەویستام بە هاوکاری هاوڕێیانم لە کامێرە و پشتی کامێرا. هیوادارم هەتا دوا comment، دوا ساتی بەرنمەکە لەگەڵمان بن. خۆشەویستانم، کاژمێر 7ی ئەمشەو تیروپشکی قۆناغی کۆمەڵەکانی مۆندیالی 2022 وڵاتی قەتەڕ ئەنجام درا لە دەوحەی پایتەختی ئەو وڵاتە، بە ئامادەبوونی نوێنەری سەرجەم هەڵبژاردەکان، بەشێکی زۆر لە ڕایەنەرەکانی تۆپێ، بەشێکی زۆر لە ئەستێرەکانی تۆپێ، هاوکات سەرۆکی فیفا جانی ئینفانتینۆ و هەروەها میری قەتەریش ئامادەی ئەو تیروپشکە بوو. تیروپشکی قۆناغی کۆمەڵەکانی مۆندیال ئەنجام درا و لە قۆناغی کۆمەڵەکانە چەندین ڕووبەڕووبوونەوەی ئاگرین ئەبینین. هەر بۆ بیرخستنەوە، کۆمەڵەی یەکەم پێکهاتووە لە قەتەر، ئیکوادۆر، سەنیگال، هۆڵندا. کۆمەڵەی دووەمی مۆندیال پێکهاتووە لە هەریەک لە هەڵبژاردەکانی ئینگڵتەرا، ئێران، ئەمریکا، ئۆکراینا، سکۆتلەندا یاخود وێڵز، واتە ئەو سێ هەڵبژاردەی چێکانەگەنە مۆندیال. قۆناغی سێیەمی مۆندیال پێکهاتووە لە هەڵبژاردەکانی ئەرژەنتین، سعودیە، مەکسیک، پۆڵەندا. کۆمەڵەی چوارەمی مۆندیالیش پێکهاتووە لە فەڕەنسا، ئیمارات، ئوسترالیا، پیرۆی شێکانەگەنە مۆندیال، هەروەها دانیمارک، تونس. کۆمەڵەی پێنجەمی مۆندیال پێکهاتووە لە هەڵبژاردەی ئیسپانیا، کۆستاریکا و نیوزلەندا، یەکێکیان ئەگەنە مۆندیال لەم کۆمەڵەیە لەگەڵ ئەڵمانیا و ژاپۆن، واتە یابان. کۆمەڵەی شەشەمی مۆندیال پێکهاتووە لە بەلجیکا، کەنەدا، مەغریب، کرواتیا. کۆمەڵەی حەوتەمی مۆندیال پێکهاتووە لە بەڕازیل، سڕبیا، سویسرا، کامیرۆن. کۆتا کۆمەڵە کۆمەڵەی هەشتەمە، پێکهاتووە لە هەڵبژاردەکانی پرتوگال، غانا، ئۆرۆگوای، کۆریای باشوور. میوانە خۆشەویستەکانم، دیارە هاوکات بڕیار تەها، شرۆڤەکاری تایبەتی پەیام. بڕیار گیان، بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت. و هاوڕێی ئەزیز و خۆشەویستمان بەڕێز کامەران نەسرەدین، ڕۆژنامەنووسی وەرزشی لە وڵاتی سویدەوە. خۆشحاڵین مامۆستا کامەران، سپاس دەکەین، سپاس بۆم دەرفەتەی بە بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگات بەخشی. زۆر سپاس کاک گۆران، سپاس بۆ جەنابت، سپاس بۆ کاک بڕیار، سپاس بۆ هاوڕێیان لە کەناڵی پەیام. زۆر خۆشحاڵ بووم لەم بۆنە گەورەیە کە ئەمشەو توانی میوانی جەنابتان بم. زۆر سپاس بۆ تۆ کاک کامەران. دێمەوە لات کاک بڕیار. ئەمشەو تیروپشکی قۆناغی کۆمەڵەکانی مۆندیال ڕاکێشا. ئەمەوێ پێش ئەوەی بچمە سەر تیروپشکەکە و پێناسەیەکی مۆندیالم بۆ بکەی، مۆندیال لای تۆ چی ئەگەیەنێ؟ مۆندیال کاک گۆران پاڵەوانێتیە گەورەکەی تۆپی پێیە و قورسترین و بەهێزترین پاڵەوانێتیە لەسەر ئاستی تۆپی پێ، لەبەرئەوەی لەبەرئەوەکان زۆرن و ڕوون و ئاشکراشن، 4 ساڵ جارێک ئەنجام دەدرێت و ئەوەی کەوای کردووە زیاتر ئەم مۆندیالیانە گرنگیە بێت بۆی کە پەیوەستە بە نیشتیمانەوانێ، واتە تۆ وەک یاریزان یاری بۆ نیشتیمانەکە دەکەیت کە بێبەرامبەرە تا ڕادەیەک، واتە ئەگەر دەستکەوتیش بەدەست بێنیت لە ڕووی مادیەوانێ خەڵاتێکی وا ناکرێیت بەراورد بە یانەکان کە لە ڕووی مادیەوانێ تۆ کار لەگەڵ یانەکەیا کەی، گرێبەستت هەیە لەگەڵ یانەکەیا، لەسەر بچووکترین خاڵ بڕێک مادە دیاری ئەکرێ، لەسەر گۆڵێ، لەسەر assist ێ، لەسەر ژمارە یاریکردنێک. ئەمانە هەمی وا ئەکەن کە گرێبەستەکان لە بەرامبەر یانەکاندا مادە بیبەستێتەوانێ، بەڵام یاریکردنی یاریزان بۆ هەڵبژاردەکەی ئەو هەستە نیشتیمانیەیە کە یاریزانەکە هەیەتی بۆ ئەو هەڵبژاردەکەی، بۆ وڵاتەکە یاری تێدا ئەکات. ئەمەش وای کردووە هێندەی تر پاڵەوانێتی مۆندیال گەورەتر بێت. ئەمە لەلایەک، لەلایەکی دیکە ژمارەی یاریەکانی مۆندیال زۆر کەمە، بە حەوت یاری بردنەوە، بە شەش یاری بردنەوە گەیتە یاری کۆتایی و لە قوناغی کۆمەڵەکان تەنها سێ چانست هەیە، سێ یاری ئەنجامە دەیت. لەم سێ یاریە بچووکترین هەڵە بۆ هەڵبژاردەیەکی بەهێزی پاڵێوراویش وا دەکات کە لە کۆمەڵەکەیا تووشی قورسی و ئاستەنگی زۆر بێت و کە ڕەنگە لە دواییدا بە سێیەم یان بە چوارەمی کۆمەڵەکەی بێت و سەرنەکەوێت. ئەمە لە کاتێکا لە مۆندیالی ڕابردووتر ڕەنگە پاڵەوان بووبێت، ئەمانە نموونەشیمان هەیە. بێگومان وایە. دەست خۆش بڕیار گیان، سوپاس بۆ ڕوونکردنەوەکانت. کاک کامەران، دێمەوە لای جەنابت، دووبارە سوپاس بۆ ئامادەبوونت. کاک کامەران، مۆندیال لای تۆ چی ئەگەیەنێ؟ مۆندیال دیارە پاڵەوانتیەکی تەواو گەورەیە، پاڵەوانتیەکی جیاوازە، هەر یەعنی بەڕێوەچوونی 4 ساڵ جارێک پێمان ئەڵێ کە یەکێکە لە پاڵەوانتیە گەورەکان و گەورەترین پاڵەوانتی تۆپێ. لای تۆ مۆندیال پێناسەت چییە بۆ مۆندیال سەرەتا؟ زۆر سوپاس کاک گۆران. تەبعەن ئێمە ئەگەر بینەوە سەرچاوەی مۆندیال خۆی لە ئۆڵمپی تۆپی پێوە هاتووە، کە پێش مۆندیال تۆپی پێ بەشێ بووە لە ئۆڵمپیاتی 924 و 928. دوایی. جولی رێمی پێی وابووە کە ئەمە باشترە بکرێ بە مۆندیال و خۆی مۆندیال دەستپێکێکی باشی نەبووە بەوەی کە پۆڵین کراوە بە سیاسەت وەکو ئەمڕۆی کە دنیا سەرقاڵی و کۆمەڵێ بابەتی وەرزشی تێکەڵاو کراوە بە سیاسەت و بۆ نموونە مەسەن کاتێ کە لە لاتین ئەمەریکا بۆ ئەوروپیەکان نەیان ویستووە بێنەوە کاتێ ئەوروپیەکان لە ئیتاڵیا دووەم مۆندیالیان دەستپێکرد لاتین ئەمەریکیەکان و یەکێ لەو تیپانەی ئۆرۆگوای بایکۆتی ئەمەی کرد. تان ئەمە خۆی بە بە دۆخێکی یعنی باش کە لە ئۆڵمپی نەکرد بەڵام لە دواییە دوایی مۆندیال ئیتر لە دوای حربی عالەمی یەکەم و دووەمەوە چۆ قۆناغێکی نوێ کە بوو بە مایەی دڵخۆشکەری جیهان یعنی ئەگەر تۆ بتێ ئەگەر بێ سەیری کۆی گشتی هاندەری تۆپی پێکەی لە مۆندیالا هاندەری تۆپی پێ زیاترە وەک لەوەی کە ئێمە ڕۆژانە باس لە تۆپی پێ ئەکەین. بۆ نموونە خەڵکە بە تەمەنەکان، منداڵ، لاو، گەنج کە وەکو ئێمە مەسەن سەرقاڵی ئەم وەرزشە نییە، بەڵام لە مۆندیالا ئەبێ بە فستیڤاڵێکی گشتی و بە مانای وشە وشە یانی مۆندیالی پێوە ئەبینرێ کە تەقریبەن زۆرینەی مرۆڤایەتی لەسەر ئەم گۆی زەویە لەگەڵ ئەم بۆنەیە یان با بڵێین لەگەڵ ئەم وەرزشەیە لەو مانگەیە. بۆیە بەڕاستی مۆندیال جێی دڵخۆشکەریە، بەڵام بە تایبەتیش ئەم مۆندیالە جیاوازە لە مۆندیالەکانی ڕابردوو، تەسەورەکەم ئەم تامێکی خۆشتری هەبێ لە کاتێکا تۆ لە شەوە درێژەکانی پاییزا لە شەوە درێژەکانی پاییزا دەست پێکا من تەسەورەکەم جیاواز بێت لە مۆندیالەکانی ڕابردوو. بەڵێ. کاک کامەران وەڵا پرسیارێک ئەمووان ئەزانین ڕووبەری قەتەر ڕووبەرێکی بچووکە و 32 هەڵبژاردە نەک تەنها یاریزانەکان بەڵکو تیمێکن ستافێکی زۆرن ڕووەکەنە ئەو وڵاتە ئەمە لە ڕووی ڕووبەری بچووکیوانە گرفت بۆ مۆندیال دروست ناکا کە مەشقیان پێویستە، حەوانەوەیان پێویستە، یاریزانەکان تەواو ئاسوودە ئەبن، نەک هەر یاریزان، دەستەی ڕاهێنەران، پزیشکان و تەواوی هەڵبژاردەکان. پێ وانییە ئەم بچووکی ڕووبەری وڵاتی قەتەرە گرفت بۆ مۆندیال دروست کات و کەمێک لە چێژی کەم کاتەوە دواتر لە ڕاپۆرتەکانا ئاماژە بەم خاڵە بدرێت؟ خۆی کاک بڕیار ئەگەر جەنابیشتان ئەوە ئەزانن لە یەکەم ڕۆژی کە قەتەر ئەم بۆنە گەورەیەی وەرگرتووە، ئەو بەرپرسیارێتیە گەورەیەی وەرگرتووە تاکو ئەمڕۆش و تا دوێنێش کە کۆمەڵێ ڕووداوی و قەتەر چووە ژێر کۆمەڵێ پرسیارەوە لەسەر ئەو قسەی جەنابێ هەر قسە و باسی هەبووە. بەڵام لە ڕووی خۆ ئامادەکردنەوە بۆ بۆ بەخێرهاتنی میوانەکان ئامادەکاری باش کراوە، چونکە من زۆرینەی کات کە ئێمەوە لە قەتەرەوە بۆ کوردستان لە دۆحەوە بە تایبەتی لە تەیارەی دۆحەیە باس لەو سیستێمی بەڕێوەبردنی داخڵ بوون و هاتوو چۆ ئەوانەی تیایە ئەوە تەسەورەکەم یانی بڕوا ناکەم بە تایبەتی بۆ بۆ 32 هەڵبژاردە و ستافەکەی و هەتا ئەوان کۆمەڵێک کاری کەشیان کردووە مەسەن بۆ میوان لە کۆمپانیایەکی نەرویجی داوای بۆ یانی باخیرەی گەورەی گەشت هەیە ئەوەی کە بڵین بە ئاوا گەشتەکە بە هەزارەها ژووری تایە و ئەوانە کۆمەڵێ پاپۆڕیان داوا کردووە کە لە قەراخ ئاو داینێن بۆ ئەوەی ئەها وەکو بڵێ وەکو دڵنیایی بۆ ئەوەی ئەگەر تەخزەخۆمێک یان ئەگەر زەختێکی زۆری میوان کەوتە سەری ئەو بەدیلەشیان حازر کردووە بە تەسەوری من بڕوا ناکەم کێشەی خزمەت لە خزمەتگوزاریا هەبێ، بەڵام ئەشێت کۆمەڵێ کێشەی کە هەبێ لە ڕووی مەسەلەی ئەو وەزعەی کە لە قەتەڕایەم لە ڕووی کلتوریەوە، لە ڕووی لە ڕووی ئاینیەوە، لە ڕووی کۆمەڵێ شتەوە کە خەڵک زۆر قسەی لەسەر ئەکا، لەوانەیە لەو شتانەیە کۆمەڵێک کێشە دروست بێ لە دواییا ئێمە گوێمان لێ بێ، بەڵام بڕوا ناکەم لە بەڕێوەبردن و خزمەتگوزاریا کێشەی هەبێ. زۆر باشە سپاس بۆ تۆ کاک گۆران. سەرەتا پرسیارێکت لە من و کاک کەمەران کرد بۆ ئەوەی کە شتێ لە مۆندیال باس بکەین حەزەکەم خۆشت لە بارەی مۆندیالەوانەیە شتێکمان پێ بڵێی. دەست خۆش کاک بڕیار گیان. بێگومان وەکو تۆ و کاک کامەران هاوڕام لەگەڵ ئەوەی کە مۆندیال یەکێکە لە پاڵەوانێتیە گەورەکان و ئەکرێ بڵێین گەورەترین پاڵەوانێتی ساڵە. یانی من ئێستە کە هەندێک ڕاهێنەر و هەندێک بەرپرسی تۆپێ لە ئەوروپا یانی قسە لەسەر ئەوە کەن کە بکرێتە دوو ساڵ جارێک من پێم وایە من خۆم لەگەڵ ئەم بۆچوونەیە نیم من پێم وایە مۆندیال ئەو چێژەی کە هەیەتی ئەو پاڵەوانتیە گەورەیە. یانی هەر پێویستی بەوە هەیە چوار ساڵ جارێک ئەنجام بدرێ یانی بۆ ئەوەی هاندەران بە تاسەوە چاوەڕێکین ڕەنگە دوو ساڵ جارێک بێ کاک بڕیار بێتە بۆ نمونە ئێمە بەڕاستی نمونەی کۆپا ئەمریکامان لەبەر چاوە کە لە ماوەی چەند ساڵی ڕابردووە چەندین ساڵ بەسەرێکا ئەنجام درا کە دیارە پاڵەوانتەکەی کەمێک لە شەئنی پاڵەوانتەکەی هێنایە خوارەوە لە کاتێکا کاتی خۆی کوپا ئەمریکا کە باس ئەکرا یەکێ بوو لە پاڵەوانتیە گەورەکان یەکێ بوو لە لەو پاڵەوانتەی کە بینەرێکی ڕاستە یانی بۆ نمونە لە کاتێکی گونجاوەوە بەڵام بینەرێکی زۆری لە سەرتاسەری جیهان هەبوو بەڵام دواتر کە وای لێهات تقریبا کەمێک بینەری لێ تەکیەوە کەمێک لە ئاستی پاڵەوانتەکە هاتە خوارەوە بۆیە من پێم وایە مۆندیال هاوشێوەی ئەو یعنی مشەبه بە و پێم وان نییە ینی ئەمە ئەمە لێرە دەست پێ بکەم بکرێتە دوو ساڵ جارێک هەمان چێژی جاران هەمان ئەهمیەتی جاران هەمان ئەهمیەتی چوار ساڵەکەی بمێنێ بۆیە من لەمەوە دەست پێکەم کە هیوادارم هەر چوار ساڵ جارێک مۆندیال بەڕێوە بچێ بێگومان کاک بڕیار هەر بەڕێوەچوونی مۆندیال چوار ساڵ جارێک ئەمە بۆ خۆی پێوەرە بۆ ئەوەی کە پێمان ئەڵێ پاڵەوانتیی گەورەیە و تۆ لە سەرتاوە قسێکی جوانت کرد یعنی ئەوەندە یاریزان بۆ هەڵبژاردەکەی بە ڕۆح یاریەکە بۆ نمونە بۆ مادە یاری ناکە یعنی ئەیەوێ خۆی خۆی خۆشی ڕابردووشا بۆ ڕۆح یاری بێگومان وایە بەڵام کاک بڕیار تۆ تۆ ئازای نوێنەری نوێنەری یەک گەلی تەواوی وڵاتێکی تەواوی کە کە درێسی ئەو هەڵبژاردەیە لەبەرەکەی بۆیە بەڕاستی زۆرێک لە یاریزانەکان ڕوحێتێکی گەورەیان هەیە بۆ هەڵبژاردەکانیان زۆرێک لە یاریزانەکان یعنی کە درێسی هەڵبژاردەکان باسی لە باس لە یاریزانە پیشەگەرەکان ئەکەم کە درێسی هەڵبژاردەکەیان لەبەرەکەن ئێستا بۆ نمونە سەیری کە کاک بڕیار نمونەیەک سەی گاریس بێڵ کە لە وێڵز یعنی بۆ نمونە لە ڕیاڵ مەدرید بە تەواوەتی پشتگوێ خراوە بەڵام ئەبینین لە وێڵز ئاستی ناوازە پێشکەشەکە یعنی لە پێش یاریەکانە ئەڵێ ئەمەوێ گەلی وێڵز یعنی خۆشحاڵ کەم یعنی ئەمە ئەمە بۆ خۆی گرینگە یعنی یاری نەکردن بۆ مادە ئەمە زۆر گرینگە کە زۆرێک لە یاریزانەکانی هەڵبژاردەی وڵاتەکان کە بۆ نمونە درێسی هەڵبژاردەکەیان ئەپۆشن لە پێناو مادە یاری ناکەن لە پێناو ڕۆحیەت و لە پێناو جەنگان بۆ بۆ هەڵبژاردەکەیان بۆ وڵاتەکەیان بۆ بەرزکردنەوەی پلەی وڵاتەکەیان دەرێت کە ئەمە پێم وایە ئەمە شتێکی زۆر جوانە لە مۆندیال یعنی هەر لەبەرکردنی درێسی هەڵبژاردەکەت نوێنەرایەتیکردنی هەڵبژاردەکەت بۆ خۆی گرنگییەکی زۆر گەورەی هەیە لە مۆندیالە ئەمە پێناسەی منە بۆ مۆندیال. چەندین یاریزانیش بەم دواییانە لێدوانیان هەیە کە ئاماژە بەوە ئەکەن ئامادەین نازناوێکی چامپیۆنزلیگ یان دوو نازناوی چامپیۆنزلیگ یاریزانە بەڵێ سێ نازناوی چامپیۆنزلیگیشم ببەخشم تەنها مۆندیالێکم هەبێت واتە مۆندیال پاڵەوانێتیەکە لە سەروو هەموو پاڵەوانێتیەکی تۆپی پێوە ببڕێت. کاک بڕیار کاک کامەران لە کۆی قسەکانیا باسی ئەوەی کرد ڕەنگە ئەم پاڵەوانتیە کەمێک جیاوازتر بێ لە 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 مۆندیالەکانی ڕابردوو. باسی هەندێک خاڵی کرد بۆ نمونە لە کۆمەڵێ شەوانی معنی درێژ و بۆ درێژی پاییز و ئەوانە بەرەو زستانە تۆ چ جیاوازیەک لە مۆندیالی قەتەر لەگەڵ مۆندیالەکانی ترا بینی بەگشتی؟ مۆندیالی قەتەر لەگەڵ مۆندیالەکانی دیکە من یەکەمیان ئەوە هیچەوە کە چوار پێنج مانگ چۆتە دواوە لە مانگی یانزەیە بەڕێواچێ. ئەمە وەستانی یاری یانەکانی تێکەوێت دواتریش دەستپێکردنەوەی یاری یانەکان ئەمە لەوانەیە بۆ یانەکان گرفت دروست کات و بۆ بینەری تۆپی پێ زۆر ئەو ڕاهاتنەی نەبێ ئەمە وا ڕاهاتبووین وەرزەکە کۆتایی بێ بێت ڕاستەخۆ لیستی یایزانەکان ئاشکرا بکرێت و دواجار بچنە یەکەی مەشقەکانی هەڵبژاردەکان بەڵام ئەم جارە بۆ جۆرە نابێت ئەمە یەکێکە لە جیاوازیەکان ئەوەی لە مۆندیالی من حەزەکەم مۆندیالی 2018 باس بکەم زیاتر مۆندیالی 2018 مۆندیالێکی سەرکەوتوو بوو و مۆندیالێک بوو ڕووسیا بەڵێ ئەوەی 2018 ڕووسیا تیپەکان تا ڕادەیەک لە ڕووی تاکتیکیەوانێ باشتر ئەبینران و حساباتیان بۆ یاریەکان زۆر باش بوو و لە ئاست پێشکەوتنی تۆپی پێی هاوچەرخی ئێستادا بوون ئەوەی کە من لە 2018 دا کە ستۆدیۆی تایبەتمان هەبوو لێرە بینیومانە وەکوی کە ئاماژەم پێکرد بۆ بینەرانیش لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک ئەتوانن کۆمێنتەکان و پرسیار و سەرنجەکانیان بنووسن و بە پێی کات هەوڵ دەدەین چ من چ کاک گۆران چ کاک کامەرانیش وەڵامتان بدەینەوانێ. زۆر باشە سوپاس بۆ تۆ. دەست خۆش کاک کامەران نامەوێت جیاوازی بکەین چونکە بەڕاستی من و تۆ کاک پێشەنگ لە بەرنامەیەک ترا جیاوازیەکی زۆرمان لە بەینی تۆ پێی ئەمریکای لاتین و ئەوروپا کرد بەڵام یەعنی ئەمەوێ ئەم پرسیارە بکەم نامەوێ بچمە سەر جیاوازیەکە و نامەوێ بچمە سەر پێشکەوتنی تۆپێ لە هیچ وڵاتێکیان بەڵام ئەمەوێ ئەم پرسیارە بکەم یعنی ڕەنگە پرسیاری بەشێکی زۆر بێ لە هاندرانی تۆپێ یعنی ماوەیەکی زۆرە قاڕەی ئەمریکای باشوور بێبەشە لە مۆندیال یعنی ماوەیەکە ماوەیەکی زۆرە وڵاتانی ئەوروپا هەڵبژاردەکانی ئەوروپا یعنی دەستیان گرتووە بەسەر مۆندیالە ئەمساڵ لە قاڕەی ئەمریکا ئەرژەنتین هەیە، بەڕازیل هەیە، ئۆرۆگوای هەیە، کۆمەڵێک هەڵبژاردەی گەورەمان هەیە کە بەشدارییان کردووە و لە مۆندیالان، یانی پێت وایە ئەمساڵ هەڵبژاردەکانی ئەمریکای لاتین باشترن، یانی ئامادەترن کە ماوەی چەند ساڵێکە یانی چەند مۆندیالێکە ئەم هەڵبژاردانە بێبەشن لە قۆناغەکانی چارەکی کۆتایی و نیوەی کۆتایی و بۆ نمونە قۆناغی شانزە ماڵئاواییان کردووە لە مۆندیال؟ زۆر سوپاس کاک گۆران، خۆشحاڵ بووم کە ئەو بابەتە هروژاند، خۆم بۆ حازر کردبوو ئەگەر نەشهروژانایە ئەزانم هروژێنی. با من حەزەکەم ئەگەر کاتم بیت لەوانەیە تۆزێ زیاتر قسەکەم، با حەزەکەم یەک شت بە جەنابت بڵێم. کاک پێشڕۆ ڕێزم هەیە چاوەکانی ماچەکەم، شتێک هەیە من زۆر ڕقم لە یەک بابەتە، بۆ نمونە ئێستا من کە لە یەکێ کۆمێنتم بۆ بنووسێ بۆم بنووسێ وانە من لە بە شتێکی ناشرینی وەرەگرم چونکە وانە وشەیەک بەوانە مانای نییە بیگەێنی بە بە یەکێک وەک لەوەی من هەڵسەنگاننێک بۆ بکەم بەبێ ئەوەی ڕوونکردنەوە بە من حەزەکەم لەسەر ئەمە قسەیە بۆ جەنابێ بکەم ئێمە ئەڵێین ئەوروپیەکان دوانزە نازناوی مۆندیالیان بردووە بەرامبەر لاتین ئەمەریکیەکان بە نۆ وایە؟ بەڵێ. بەڵام لێرەیا یەک خاڵ هەیە کە ئەبێ ئێمە بیزانین ئەم جیاوازیە لە کوێ دروست بوو؟ ئەم جیاوازیە لەو ناعەدالەتیە دروست بوو کە لە دوای 1998 لە فەڕەنسا کە خودی مۆندیالەکە قسە زۆر هەڵەگرێ لە دوای ئەوەشەوە ئەمان هاتن ئەوروپیەکان سیانزە هەڵبژاردە ئەبەن بەرامبەر چوار هەڵبژاردە و نیوی لاتین ئەمریکا باشە کە ئێستا لە 2006 2026 یانەیە بیکەن بە شانزە بە شەش باشە تۆ ئەمە ئاساییە لە کاتێکا کاتێ تۆ سەیری گروپی لاتین ئەمریکیەکان ئەکەی لە مۆندیالەکانی ڕابردووە جاری وایە کە یەتە بەینی دوو تیپی ئەوروپ لە گروپەکانە وایە و دواییش تۆ بە سەختی ئەڕۆی دوایی ئەکەویتە بەر باڵا دەسەکانی ئەوروپا ئەم ئەمە ئەمە خودی بابەتێکیانە بابەتێکی کەیان هەیە کە ئێمە ئەبێ هەڵسەنگانن بکەین لە بینی کیشوەرەکانە ئێستا مەسەن من بابەتێکم نووسی لەسەر کیشوەری لەسەر پاڵەوانێتی ئەفەریقای ئەمساڵ کۆمەڵێ ڕەفتاری تیا کرا، ئەو ڕەفتارانە تەسەور ئەکەم لەسەر جادەی یاری مناڵانی گەڕەکەکانی من و تۆ کە لە بە مناڵی یاریمان ئەکرد خۆ ئەو ڕەفتارانە نەئەکرا کە لە کوپە لە لە ئەفەریقایا کرا. یانی کۆمەڵێ ڕەفتا مەسە حەکەم لە خۆیەوە لە دەقەی 81 یاری تەواوەکا و دوایی باتەوە 87 تەواوی ئەکا و دوایی ئەبێ بە ئەمە ناشرینکردنی خودی بابەتەکەیە. یان با بڵێین وەرزی ڕابردوو لە لاتین ئەمەریکا لە کوپە ئەمەریکا ئەبوایە لە ئەرجەنتین بەڕێوە بچوایە پێش دوای پێش هەفتەیەک دەستپێکی کوپە ئەمەریکا برایە بەڕازیل ئەمە خۆی لە ئاسەنگی پاڵەوانێتەکە کەمەکاتەوە لە کاتێکا کاک گۆران تۆ ئەم کوپە ئەمەریکایەی کە هەفتەیەک پێش دەستپێکی براوە بۆ ئەرجەنتینیەی بەراوردی یرۆیەکیەکەی کە بە دوانزە وڵاتی باڵادەستی ئەوروپا بەڕێوە چووە. کاک گۆران بەڵێ. وایە؟ بەڵێ. ئەمە ئەمە ناعەدالەتیە. ئەمە ناعەدالەتیە لە کاتێکا لە کاتێکا بێ لەو هەموو ناعەدالەتیەی کە وایدمان و سیاسەتی ئەم کیشوەرە لەگەڵ سیاسەتی ڕۆژئاوایە لە بچووکترین شتەوە بۆ گەورەترین شت قواستنەوە و پەلامارانە بۆ خۆیان، هێشتا تۆ ئەبێ حسابی کەی باڵادەستی ئێستاش تاک بە تاکی یاریزانی لاتین ئەمریکا لە ئەوروپایا باڵادەستە. من ناتوانم خولێک خولێک بچووک کەمەوە لە کاتێکا وەڵا کاک کامەران یەک تێبینیم هەبوو. کاک کامەران با کاک بڕیار تێبینەکەی بڵێ. بیت باسی لەوە کرد ژمارەی هەڵبژاردە سەرکەوتووەکانی ئەوروپا بۆ مۆندیال سیانزە هەڵبژاردەیە لە بەرامبەردا ئەمریکای لاتین چوار هەڵبژاردە و توانین بڵێین هەڵبژاردەێکیش بۆ پلەی ئۆف و پاشکۆیە بەڵام ئەگەر بە کۆی گشتی سێری نەتەوەکانی هەردوو کیشوەرەکە بکەین با بڵێن 14 ئەوروپا نزیک بە 57 58 تا نزیکی 60 وڵاتی تێدایە لەو 60 وڵاتە 14 بەشیان پێدراوە بەڵام ئەمریکای لاتین ئەتوانین بڵێین لە دە وڵاتەکە نیوەی سەر ئەکەوێت، نیوەی دەرفەتی هەیە سەر بکەوێت، لەبەرەی پیرۆش ئەگەری هەیە سەر بکەوێت، لەبەرەی پیرۆش لە پاشکۆیا ڕووبەڕووی ئیماراتی ئوسترالیا بێت. ئیماراتی ئوسترالیا بێت، ئەمانەش لەسەر قارەی ئاسیا هەژمارەکرێن کە حەتمەن تۆپی پێی ئاسیا بەراورد ناکرێت بە ئەمەریکای باشوور، یانی لێرەدا حەقێک نەدەین بە ئەم دابەشکارییە کە ئایا ئەم داپەشکارییە دادپەروەرانەی تێدا بووە بەو پێی کە ئەوان نزیک بە 60 نەتەوە و 60 وڵاتن. بەڵام 14 هەڵبژاردەشیان سەرەکەوێ یانی نەک تێبینەکەی لە جێی خۆیەتی کاک کاک کامەران. یەک لەسەر چواریشی سەرەکەوێ. مەعنی مەبەستی ئەوەیە تۆ کە قسەکان قسەکانت بە تەواوەتی ڕێگەت پێدەم چیت هەیە بیڵێی بەڵام قسەکانی کاک بڕیار جەختە لەوەی کە بۆ نمونە تۆ ئەڵێی لە کۆی قسەکانتا وا دەرکەوت کە دادپەروەری تیا نییە یانی بۆ نمونە شەش پێنج هەڵبژاردە لە بۆ نمونە لە لاتین ئەمریکا سەرکەوی و بەڵام لە بەرامبەرا 14 هەڵبژاردە لە ئەوروپا بەڵام ئەو ڕوونکردنەوە دا ئەڵێ لە ئەوروپا بۆ نمونە نزیکەی 60 نەتەوە 60 وڵات هەیە بەڵام لەو 60 وڵاتە بۆ نمونە چوار 14 وڵاتە یانی بۆ نمونە لە ئەمریکا ئێمە دە وڵاتمان هەیە پێنجیان سەرەکەون بۆ نمونە ئەمە نیوانیو سەرەکەون نیواو نیو ئەمە دادپەروەری تیا نییە؟ کاک دادپەروەریەکە ئەزانی لە چیایە تۆ ئەبێ حسابی کەی. تۆ لە لاتین ئەمەریکا شانسە کەمترە بێی بۆ مۆندیال بەو ڕێگایەی کەی وەک لە تیپ وەک لە تیپێک تۆ بەرامبەر لیکسمبۆرگ و دوورگەکانی فاران و ڤاتیکان و جا عەرزی بە خزمەتێکم نازانم یانی من خۆم پیایە ڕۆشتوم ناوەکەیم بۆ لەبەر ناکرێ یانی ئێمە ئەبێ ئەزانین چۆنە من قسەکەی کاک بڕیار نەک 100%، 100% ڕاستە من لەگەڵیان بەڵام من پێت ئەڵێم لەو 56 وڵاتە تا ئێستا چەنی گەیشتۆتە مۆندیال؟ بەڵێ بەڵێ. کاک گۆران گیان بەڵام تۆ لە لاتین ئەمەریکایە دوو یاری بەسە بۆیە ماڵ وێران. ڕاستە بێگومان وایە. ساڵی 2000 ئەوەیان تەواوە. ئەی چۆن یانی مەقسە ئەمن مەقسەیەکەم لەوەیایە مەقسەیەکەم لەوەیایە ئینجا ئێمە ئەبێ حساباتێکی کە بکەین کاک بەڵام کاک کامەران کاک کامەران لەبیرت نەچێتەوە بۆ نمونە هەڵبژاردەیەکی وەکو پیرۆ یا بۆلیڤیا یا ئەم هەڵبژاردە لاوازانە ڤەنزوێلا بۆ نمونە تۆ ئەوە سەرکەوتیشن بۆ مۆندیال کە تۆ باسی ئەوە ئەکەی بەڵام ئایا لە مۆندیال ڕوبەڕووی تیپێکی وەکو ئەڵمانیا ئەبێتەوە یاخود فەڕەنسا ئەبێتەوە یا تیپێکی گەورە ئەبێتەوە ئایا چانس یاوەرێتی بۆ ئەوەی مۆندیال بەرێتەوە؟ چانس یا مەخسەم چانس من باسی خودی ناو مۆندیال ناکەم. بەڵێ. کاک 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 گۆران من باسی ئەو ڕێگایەکەم کە کە جەماعەتی لاتین ئەمریکایە تایە و باسی چی ئەکەم باسی ئەو هەموو وڵاتە ئەوروپیە ئەکەم کە خۆی ئەکا بە ناو مۆندیالا بەرامبەر چوار تیپی لاتین ئەمریکی تۆ ئەبێ حسابی کەی تۆ تۆ کاک کاک گۆران تۆ لە 2026 16 تیپی ئەوروپیە شەش تیپی لاتین ئەمریکیە باشە لەو شەش لاتینە تۆ دوانیانی حساب مەکە وەکو جەنابت وتت بۆلیڤیا و پێرو چی ئەمێنێتەوە بەڕازیل و ئۆرگوای و ئەرجەنتین و ئیتر یەکێ لە بەقەوەتەکانی ئیکوادۆر. ئەدۆرە یان ئەرجەنتینە یان چیلیە ئەمانە یەن لەگەڵیانە باشە تۆ چۆن ئەتوانی لەناو ئەم هەموو پڵنگەی ئەم وەکو ئاسکێ بیتە ناو ئەم هەموو پڵنگەوە کە هەمووی چاویشی هەمووشی لە پێشکەوتنایە کاک گۆران پێشکەوتن چییە تۆ سەیرەکەی هەرچی قوتی تۆپی پێ لە کیشوەری ئەوروپایە هەرچی قوتی لاتین ئەمریکا شاهانێراوەتە ئەوروپاوە یاریزانێکی لاتین ئەمریکی بۆ ئەوەی بشێ پاڵاوتنی یاری مۆندیال بکە ئەبێ لەم بەری لەم سەری گۆی جیهان بڕوا بۆ ئەو سەری گۆی جیهان بە لایەنی کەمەوە دوانزە سیانزە سەعات تەیارەی ئەوێ دە تۆ یەک سەفەری دوانزە سەعات سیانزە سەعاتی سەفەری تەیارە بکە بزانم بە یەک هەفتە یتەوە سەر باری ئاسایی خۆ ئەمە یعنی شتەکان من باسی کۆی گشتی بابەتەکە و بۆکەم بە بڕوای من ئێستاش ئەڵێم لاتین ئەمەریکیەکان وەکو هەڵبژاردە نازناویان نەبردووە، وەکو ئەو کلتورە بەهرەمەندیە لاویەی کە لە تاک بە تاکی شەقامی وڵاتانی لاتین ئەمەریکایە مۆندیالیان بردووە، وەکو نیشتیمان نەیان بردووە، وەکو وەکو خزمەتی یەکێتی تۆپی پێی کی گەندەڵی وەکو بەڕازیل و ئەرجەنتین نەبراوە، بەڵکو بەو بەهرەمەندیە تاکەی شەقامەکانی کیشوەرێکی وەکو لاتین ئەمەریکا کە بەڕاستی خەڵک هیچی نییە بیکا لە تۆپی پێ زیاتر منداڵێک هیچی نییە لە لاتین ئەمەریکا ئەگەر تۆپی پێ نەبێت ئەی میلەتێکی هەژار میلەتێکی کۆمەڵگایەکی هەژار ئەوە ئەو هەژاریەی سەر شەقامەکانە ئەو ئەو نۆ نازناوەی بردووە بۆ لاتین ئەمەریکا. من من پێشەوەی بێمە نا نا خۆ ئێستا گومانمان نییە. کاک کامەران گومانمان نیە بۆ نمونە کە باسی مۆندیالەکەی ئەبێ بە گەورەیی باسی هەڵبژاردەی بەڕازیل کەی یانی بۆ نمونە ئەبێ یەکسەر ناوی بەڕازیل لە پاڵ مۆندیالا بهێنرێت کە هەڵبژاردەیەکی لاتین ئەمەریکیە یانی ئەمە ئەمە هیچ گومانمان لەوە نییە بەڵام یانی قسەکەمان لەسەر وەیە کاک بڕیار یانی ئێستاش پێم وایە ڕاستە بەو ڕێگە قورسە بۆ نمونە ئەو داڵبژاردەیە کۆمەڵێک ڕێیەکی دوورە بڕن و یاریزانە بۆ نمونە لە تەیارە هیلاکە بن بەڵام دواجار یانی وڵاتەکانیان کەمن ئیتر چی بکەن یانی بۆ نمونە فیفا چی بکا یانی بۆ نمونە لە کۆی دە هەڵبژ دە وڵات پێنج وڵاتە گاتە مۆندیال ئیتر یانی فیفا چی تریان بۆ بکا من ئەمەوێ لە تۆ بپرسم فیفا چی تریان بۆ بکا؟ فیفا ناتوانێ هیچیان بۆ بکا ئەوانن فیفایان گەورە کردووە نۆ مۆندیالیان بردووە ڕاستە. بەو هەموو سەختیە یعنی یعنی من بۆیە ئەڵێم یعنی تۆ ئەزانی چۆنە کاک گۆران یعنی ئەو خزمەتگوزاریەی کە لە ئەوروپا هەیە دێتە لاتین ئەمریکاوە ئەبێ بڵێن تۆپی پێ هەبوو لە ئەوروپا حەزەکەم ئێمە یعنی من من حەزەکەم ئەمە بە لە حزوری جەنابتا ئەم قسەیە بکەم یعنی بەو هەموو داماویە ئینجا تۆ سەیری مەیدانەکانی ئەوروپا بکە چی لاو و گەنج و یاریزانی بەهرەمەندی تۆپی پێی تیایە و یەک خاڵیکە هەیە زۆر گرنگە کاک کاک گۆران ئەویش ئەوەیە ئۆرگوای ئێستاش بەپێی بەپێی هەموو ئەو داتایانە ئەگەر پیاداچوون بکەی بەسەر هەڵبژاردەیەکە بەهێزترین هەڵبژاردەیە لە مێژووی تۆپی پێ کە دایمەن ڕێزی خۆی گرتووە بۆ سەیریکە کاتێک یەت یەکەم مۆندیال ئەبا طبعا ئەو ئۆڵمپی 2024 یش و ئۆڵمپی 1928 یشی بردووە. ببورە پێم وابێ کاک کامەران کاک کامەران پچڕا بۆ هیوای بە زووی بگەڕێتەوە لامان. بەڵێ کاک بڕیار کاک کامەران هیوادارم بە زووی بێتەوە لامان داوای لێبوردنی دەکەین بەڵام هیوادارین کە کاک کامەران لەگەڵمان ئێستا کاک کامەران ئەتوانێ قسەکانی تەواو کا فەرموو کاک کامەران گیان. زۆر سوپاس کاک کاک گۆران ئۆرگوای کەیەتەوە کەیەتەوە لە ئۆڵمپی 1924 لەگەڵ 1928 یەکسەر یە مۆندیالی 1930 بە باش. لە 934 و 938 بایکۆت ئەکات. بەڵێ. عالەمی یەکەم و دووەمی بەسەرایە دوایی 950 یە دیسانەوە ئەیباتەوە. سەیری کە. ژێر ئەو دنیا کۆمەنیست و فاشیستەی کە لە دوای حەربی عالەمیەوە دەستی پێکرد و ئەمانیش وڵاتێکی سێ ملیۆنین ی پچکۆلین کە لە ئەرجەنتین جیابوونەتەوە ئەوانە تۆزێ لەوەیە تۆزێ بایکۆتیان کرد بەڵام لە سەرو ئەوەشەوە تۆ سەیری سەیری بەڕێوەبردنی هەڵبژاردەکە بکە سەیری ڕووی جەستەیی یاریزانی ئەو هەڵبژاردەیە بکە یان تۆ سەیری ئاستی یاریزانانی ئۆرۆگوای بکە کە بە درێژایی سە ساڵی ڕابردوو زۆرترین خزمەتی تۆپی پێکرا توانیەتی زۆرترین خزمەتی تۆپی پێ بکە بەچی بەو هەموو ئەستێرەیە، بەو هەمووەی کە بە بەردەوامی بەشدار بووە، بە بەردەوامی باشترین ئاستی پێشکەش کردووە، یەکێکە لەو لەو یەکێکە لەو کۆمەڵگایانەی کاک کاک گۆران سەرچاوەی خواردنیان شیر و سەوزە و گۆشتە. ڕۆشتیان بە ئۆرگواییەکەم وت وتم ئینجا کاکە گیان ئێوە یعنی هەر عەیبە هەمووتان وەرزشکار نەبن کە ئەمە سەرچاوەی خواردنتان بێت. زۆر باش. دوایی چووم بیر چوومە ژێر برچ و بنچناوانی ئەم تیپەوە، ئەم تیپە هەر بۆ تۆپی ئەم وڵاتە هەر لەوەی کە ئینگلیزەکان تۆپی پێیان بردۆتە ناو ئەم وڵاتەوە لەو ڕۆژەوە بەرگریان کردووە یعنی تۆ سەیری کە قەت ئۆرۆگوای تیپێکی ئاسان نەبووە کە هیچ تیپێ بەرەو ڕووی بووبێت. بێگومان. تۆ وایە؟ بێگومان. جا بۆیە من مەخسەم ئەوەیە لە لاتین ئەمەریکا تۆ حسابی نازناو مەکە بەڵام حسابی بەردەوام بوون بکە وەرە من من ئەڵێم چ ئاستی تیپێکی ئەوروپی بە درێژایی سە ساڵی ڕابردوو لە ئاستی تیپێکی وەکو ئۆرگوایە باشە دەست خۆش. باسی بەڕازیل و ئەرجەنتینێ بۆ ناکەم. دەست خۆش. یەم وەلات کاک کامەران تەواوی کە. چ هەڵبژاردەیەک بە درێژایی سە ساڵی ڕابردوو ئەمە کامەران نەسرەدین وا ئەڵێ. چ هەڵبژاردەیەک بە درێژایی سە ساڵی ڕابردوو. ئاستی هاوشێوەی ئۆرۆگوای هاوسەنگ بووە. من ناتوانم هەڵبژاردەکە بۆ دیاری کەم بۆی کە ڕەدی قسەکەی کاک کامەران بەم ئەوانێ من لەگەڵ بەشێکی زۆری قسەکانیدا هاوڕێم هەڵبژاردەی ئیتاڵیا سەر نەکەوتە بۆ مۆندیال بەڵام ئەو وینەی لا دروست نەکردم ئەو داخە زۆرەی بۆ؟ حەزمە کرد یعنی ئەگەر ئۆرۆگوای سەر نەکەوتە منیش پێم ناخۆش بوو لەبەرئەوەی ئۆرۆگوای هەمیشە وەک کاک کامەران ئاماژەی پێکرد تیپێکی ڕاقیە لەناو مۆندیالدا و خاوەنی مێژوویەکی زۆر باشە و و بەردەوامیش یاریزانی تیادا پێگەیشتووە کە ئێستا من یەکێک لەو یاریزانانەی کە زۆر حەزەکەم سەیری یاریکردنی کەم ڤاڵڤێردیە کە بەڕاستی چێژی لێ وەرەگرم و لە ڕووی تاکتیکی و یاریزانێکە زۆر گوێڕایەڵە و ئەو یاریزانەیە کە هەموو ڕاهێنەرێک حەز دەکات لە تیپەکەیدا هەبێت کەمە یاریزانێکی ئۆرۆگواییە و دوای ئەویش حتمما لەم چەند ساڵی ڕابردووە کۆمەڵێک یاریزان هەبوو لەوانە کاڤانی، سوارێز، گۆدین، چەندینی دیکە هەبووە کە ئێستا ڕەنگە ناوەکانی بەتەواوەتی یەک لە دوای نەیە بە بیرمدا. ئۆرۆگوای هەڵبژاردەیەک بووە بۆ جۆرە بەڵام لە ئەوروپاش هەڵبژاردەی دیکەی وەکو ئیتاڵیا بەرز و نزمیشی بەخۆی بینیوە بەڵام بەردەوام یەکێک بووە لە هەڵبژاردە جوانەکانی ئەوروپا، ئەڵمانیا بە تایبەتی و دواتر فەڕەنسا. ئیسپانیا ڕەنگە لە دوای ساڵانی نەوەدەکانەوە زیاتر بەهێز بوونی بەخۆی بینیبێ بەڵام ئەم سێ هەڵبژاردەی دیکە بەردەوام هەڵبژاردەی بەهێز بوون و زیاتریش ئێستا قسەکە لەسەر ئەمڕۆی تۆپی پێیە کە کاک کامەرانیش خۆشی ئاماژەی پێکرد ئیتر بە هەر هۆکارێک بێ ئایا هۆکارەکە مادی بێ کە ئێستا لە ئەوروپا سیستەمە سەرمایەدارەکە حوکمەکات و وای کردووە تۆپی پێ بۆ خۆی ڕابکێشێت یان هەر شتێکی دیکە بێت ئێستا ئێمە ئەیبینین تۆپی پێ لەسەر ئاستی هەڵبژاردەکان بۆ ئەوروپیەکان زیاتر بەرەو پێش چووە. دەست خۆش هۆکار چیە یانی ماوەی چەند ساڵێکە ئەگەر هۆکارێکت لابێ هۆکار چیە ماوەی چەندین ساڵە تیپە ئەمریکیەکان لە نازناوی مۆندیال بێبەشن؟ پاشەکشەی ئەمریکیەکانە من ئەگەڕێمەوە زۆربەی زۆری بۆ ڕاهێنەرە تۆ سەرنج بە. ئەوە دوایی کاکە برام پرسیار لە تۆش ئەکەم. من ئەیگەڕێمەوە بۆ ڕاهێنەری زۆر باش کە لە ئەمریکای لاتیندا کەم بۆتەوانێ سکالۆنی کە دێت ئەرجەنتین ڕێگەخاتەوە جێدەستی دیارە لە ئەرجەنتیندا. ڕاستە. یانی پێکهاتەکەی گۆڕانکاری تیا کردووە خۆ یاریزانە یەکلاییکەرەوەکانی زۆر نەگۆڕیوە. بەڵێ. بەڵام ئەوە سکالۆنیە کە ئەرجەنتینی ڕێکخستووەتەوانێ. ئێستا لە ئەوروپادا بەراورد بە ئەمەریکای لاتین جێدەستی ڕاهێنەرەکان باشتر دیارن. ئەمە وای کردووە لە ئەمەریکای لاتین من هۆکارەکەی بۆ ئەوە گێڕمانێ کە ڕاهێنەری باش نییە، تیتی من بە ڕاهێنەرێکی باشی نازانم. ئۆسکار تابارێز لە ئۆرۆگوای سەردەمێ باش بووە، بەڵام ئیتر نا هەر پێکهاتەکەی خۆی لە دۆخێکی تەندروستی خراپدا بووە، دواتر پێکهاتەکەی پاشەکشێ ئەکات. چلی لە سەردەمی ناوەکەیم بیچێتەوە ڕاهێنەرە ئەرجەنتینیەکەوەی کە ئێستا ڕاهێنەرە لە مارسیلیا ناوەکەیم بیر ناکەێتەوە. سپالێتی. سپالێتی نا. هین سامپاولی. سامپاولی لە سەردەمی ئەودا توانیبی تیپێکی ڕێکخراو بێ کە ئامانجیان هەبێت، بۆیە ڕاهێنەرە کاریگەری لەسەر هەڵبژاردەکان دروست دەکات و ئێستا لە ئەوروپادا زۆر باش. بە حوکمی پێشکەوتنی پلانەکان تاکتیک ڕاهێنەر باشتر پرسیارێکت هەیە کاک کامەران یان پرسیاری لێ بکەم؟ نا من حەز دەکەم خۆشت لەسەر ئەم بابەتانە گفتوگۆی زیاتر بکەین. گفتوگۆکەم دوای ئەم پرسیارە. کاک کامەران، کاک بڕیار هۆکاری پاشەکشەی هەڵبژاردەکانی ئەمریکای لاتینی لە چەند مۆندیالی ڕابردوو گێڕایەوە بۆ ڕاهێنەر بەتایبەت. یەعنی ئەڵێ ئەو ڕاهێنەرانەی کە ئێستا لە ئەوروپایان یەعنی بۆیە هەڵبژاردە ئەوروپیەکان ماوەی چەندین ساڵە مۆندیال لە دەست خۆیانایە یەعنی بە ڕێژەیەکی بەرچاو بوونی ڕاهێنەری بەتوانایە لە هەڵبژاردەکانی ئەوروپا بە پێچەوانەوە لە هەڵبژاردەکانی ئەمریکای لاتین ڕاهێنەری زۆر گەورەمان نییە چیت هەیە لەسەر ئەمە؟ ئەزانی چۆنە کاک گۆران ئێمە وەختی خۆی کە باڵادەستی لاتین ئەمەریکییەکان دیار بوو بەڵێ. کە ئەهاتن بۆ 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 مۆندیال وەکو لاتین ئەمەریکی ئەهاتن نەک وەکو ئەوروپی تێگەی جا یەکێ لەو شکستەی کە بەڕازیل هانی کە لە فەلسەفەی جۆگۆ بەنیتۆوە هاو بۆ فەلسەفەی مارسیلۆ بکا بە کاپتن و نایمار بکا بە کاپتن و یانی هاو هاتن فەلسەفە ئەوروپیەک یاریزانە ئەوروپیەکانیان برد کردیانە بەردەمی تیپە ئەوروپیەکانەوە یانی نەهات بەڕازیل لە 2006ەوە هاو تەسلیمی فەلسەفەی تۆپی پێی ئەوروپی بوو لە کاتێکا کە بە درێژایی مێژوو کەس دەرەقەتی ئەو تۆپی پێی بەڕازیل ناو ئەمان هاتن دەستکاریان کرد تۆپی پێ لە بەڕازیل چی بوو خێرایی سورعەت نمایش باش. ئەمان هات ئەمان هاتن لەسەر لەسەر یاریزانە ئەوروپیەکان کە ئەمان ئێمە وەختی خۆی بە جوانی بەڕازیل چی بوو لە پڕا لە پڕا یەک دانەیە خستە ناو ساحەکەوە با بڵێن ئێمە کاپ با بڵێن ڕۆناڵدینۆی دیاردە. ڕۆناڵدۆی دیاردە با بڵێ لە ئێمدلسۆن ئەمانە ئەمە نەمانەزانی ئێمە بازێکیانمانە دەزاتی بەڵام لە پڕا یەک دانەیان لە لای خۆمانیان وت قشچزڵیکەکە و بینی چووە ناو یاریگاوە ئەمە ینی تێگەی نەدەناسی بۆ لەبەر ئەوەی تۆ سەیری نایمارکە لە سانتۆس سەیری نایمارکە لە بەرشلۆنە سەیری نایمارکە لە پاری ئێ تۆ بڕۆرەوە سەیری ڤیدیۆکانی نایمار بکە لە سانتۆس ئەڵێ ئەمە چییە ئەم ئەم بارەمەندە نمایشکەرە وایە کاک گۆران پێیتە بەرشلۆنە سێرەکەی ئەم زەلامە مرۆڤە کەسێکی دیکە هەیە کە لە پاریس بینی هەر ناتێ بیبینی بڵێ ئەمە یاریزانێکی بەڕازیلە. لە بەڕازیلیش پێم وایە هەر ناتێ بیبینی من نەیمار وایە؟ ئەوە من ئێستا پێش ئەوەی بێمە حزوڕی جەنابت پۆستێکم کرد وتم بەڕازیل پاڵێوراوی سەرەکییە بە شەرتێ نایماری تیا نەبێ. ئەو قسەیە قسەی دڵی کاک بڕیاریشە. ئەم قسەیە من حەز ئەکەم یەک شتێ پێ بڵێم کاک گۆران من من ئەتوانم بڵێم یەکەم کەس بووم لە کیشوەری ئەوروپایە بە تەریقەی سوتفە کە لە بەردەمی کامپ نووە چووم شتێ بۆ کوڕەکەم بکڕم لە کامپ نوو shop هاتمە دەرەوە ئەم نایمارە لە بەردەما دابەزی هەر ئاوا چۆن ئێستا قسە بۆ جەنابت دەکەم ئاوا لە بەردەمما دابەزی ئیتر زانیم ئەم یاریزانەیە نە یاریزانی بەرشلۆنەیە نە یاریزانی ئایندەی بەڕازیل و تیپێکە کە بتوانێ هاوشێوەی با بڵێین وەکو دانی ئەلڤێس، وەکو کارلۆس، وەکو کافو، وەکو ڕیڤاڵدۆ، وەکو ڕۆناڵدۆی دیاردە، با بڵێین با بڵێین وەکو پێنج ساڵی یەکەمی ڕۆناڵدینۆ بتوانێ هەم یانەکەی هەم هەڵبژاردەکەی بخاتە سەر شانی خۆی. یانی پێوەی دیار بوو، ڕەفتاری پێوەی دیار بوو کە ئەمە سەرقاڵی بابەتێکی کەیە نەک سەرقاڵی تۆپی پێ وەکو وەک ئەوەی کە گواردیۆلا بە پیکێی وت وتی کاکە ئەم مرۆڤە سەرقاڵی بابەتی کەیە نەک سەرقاڵی تۆپی پێ بۆیە زۆر گرنگە یاریزان ئەبێ سەرقاڵی سەرقاڵی تۆپی پێ بێ ئەگەر تۆ ئەتێ بتەوێ لە مێژووی لە سێڤەی ژیانی ئەم وەرزشەدا سێڤەیەکی درێژ بێ جا ئەمەم لە چیەوە بۆ جەنابێ باس کرد ڕاهێنەرەکانی بەڕازیلیش هەمان ڕەفتاری نایماریان کرد چونکە بۆ؟ لەبەر ئەوەی کە ئەمان نە وەکو لاتین ئەمەریکی نایەن بۆ مۆندیال. ئێستا من گوێم لە کاک بڕیار بوو باوەڕی بە تیتی نییە، بەڵام من باوەڕم بە تیتی هەیە. ئەزانی بۆ باوەڕم بە تیتی هەیە؟ چونکە تیتی هیچ نەبێ وەکو لاتین ئەمەریکی یارییەکە. ڕاستە لەوانەیە ئەو مێژووەی بەڕازیلی ڕابردووی جۆگۆ بەنیتۆی بۆ تەتبیق بۆ بۆ 100% بۆ تەتبیق نەکرێ. بەڵام هیچ نەبێ ڕاهێنەری ئەرجەنتین کە چوو کوپە ئەمەریکای برد وەکو تیپێکی لاتین ئەمەریکی بردی چونکە لە تۆپی پێی لاتین ئەمەریکی ئەبێ تۆ ڕەق بیت ئەبێ تۆ تونگ بیت ئەبێ شەڕەنگێز ئەبێ بۆ مۆندیالیش وەکو کە هاتی بۆ تیپێکی وەکو لاتین ئەمەریکی هاتی ئەبێ خێرا بیت، ئەبێ نمایشێ هەبێ و ئەبێ شەڕەنگێز بیت. بۆیە زۆر گرنگە تۆ ناتوانی دەرەقەتی ئەوروپیەکان بێیت بەهەمان بەهەمان شێوە یاری بەرامبەر ئەوروپیەکان بکەیت، چونکە ئەوان هیچ نەبێ تۆ تیپە لاتین ئەمریکیان بە تایبەتی بەڕازیل و ئەرجەنتین لەسەر کۆمەڵێک یاریزان هاتووە ئەم نازناوە بەرێ بەڵام تۆ ئەبێ بزانی ئەم ئەم مۆندیالە ئەڵمانیا ئیسپانیا بەڕازی ئیسپانیا ئەڵمانیا لەگەڵ فەڕەنسا فەڕەنسا نا عەفو لەگەڵ بەلجیکا لەگەڵ ئینگلاندا ئەمانە تیپێکی گروپن ئەوەی تۆ بە تیپێکی بەرامبەر تیپێکی گروپ بی ئەبێ بە لاتین ئەمریکی بی باش. ناتوانی بە بیت بە کۆمەڵی یاریزان دەرەق پەلاماری تیپێکی گروپ بەی ئێستا من ئەم قسەی کە بۆ بەڕازیلیشم کرد کاک گۆران بۆ پورتوگالیش یەکەم. بەڵێ. لە لای من تیپێکی زۆر بەهێزە بە شەرتێک ئەبێت ڕۆناڵدۆ وەکو یاریەکەی مەکەدۆنیا یاریکا نەک وەکو یاریەکەی تورکیا من تەسەورەکەم وەکو یاریەکەی تورکیا یاری بکات ئەوەی کە پرتوگال بۆ بۆ ڕۆناڵدۆی کرد لە یاریەکەی تورکیا خەریک بوو زۆر خراپیش بەسەریانا بکێتەوە کە بەهۆی ئەو ڕێکۆردەی عەلی داییەوە خەریک بوو مۆندیالیشیان لە کیسێ ئەگەر ئەو عەقڵە وەرزشیە بەکار دەکەم. من تەسەورەکەم زوو لە مۆندیالا ماڵئاوایی بکەن، بەڵام تیپێکی زۆر باشی هەیە. دەست خۆش کاک بڕیار. لە کۆی قسەکانی کاک کامەرانە ئەوەی بۆ ڕوونکردنەوە یانی بە هەمان شێوە بۆ ڕۆناڵدۆ بۆ نەیماریش ئەم تیپانەی کە بە گشتی بە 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 شێوازێکی گشتی یاریەکەن لەسەر ئەساسی تاک یاریزان یاری ناکەن بۆ نمونە بە تایبەتی لە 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 پاڵاوتێکی هەستیاری وەکو مۆندیالە کە تۆ لە سەرەتاوە باست کرد یانی ڕەنگە هەڵبژاردەیەکی گەورە بە فەلەتێک لە قۆناغی کۆمەڵەکان بکرێتە دەرەوە. یەعنی بوونی یاریزانێک کە بە تاک لایەنە یاری بکا کە ئەنانی بێ خراپە بۆ هەڵبژاردەی ئەگەرچی ئەستێرەش بێ ئەگەرچی بۆ نمونە ناوێکی گەورەی وەکو ڕۆناڵدۆش بێ بۆ نمونە وەکو نەیماریش بێ چیت هەیە لەسەر ئەمە؟ وەڵا کاک کامەران باسی لەوە کرد کە ئەو پێی وابێت تیتی ڕاهێنەرێکی باشە بۆ بەڕازیل من باس لەوە کە چونکە بە لاتین ئەمریکی یاریەکە. من پێم وابێ هەر ڕاهێنەرێکی بەڕازیل لە ژێر ڕکێفی نیمارا بێت و دەسەڵاتی بەسەر نیمارا نەبێت ڕاهێنەرێکی لاوازە. لەبەر ئەوەی بە هەر شێوەیەک یاری بکا، تیتی بێت، گواردێلا بێت، کلوپ بێت، تۆخێل بێت، هەر ڕاهێنەرێک بێت، ببێ بە ڕاهێنەری بەڕازیل، نەتوانێت نیمار دوورخاتەوانێ، ڕاهێنەرێکی فاشلە لای من. بەس ئەکرێت دووری خەیتەوە؟ لە ساڵی 2013 بووە، پاڵەوانێتی کیشوەرەکان بووە، لە ئیسپانیایان بردۆتەوە، نیمار گۆڵیشی تۆمار کردووە، سێری شێوازی یاری بەڕازیلم کردووە، تاکەکەسی بووە. یانی لە یەک و هیچا دایڤد لویس بووە ڕێگری کردووە کە لە ئیسپانیا گۆڵی یەکسانی تۆمار بکاتەوانێ نەک نیمار. دواتر بە ڕازی کەوتۆتەوە خۆی و لە ئەنجامی ئەو جوڵەی دەیڤد لویس کە تۆپەکەی لەسەر هێڵی گۆڵەکە دەرکردۆتەوانێ. لە مۆندیالی 2014 نیمار هۆکار بووە کە بووە بەڕازیل نەگاتە یاری کۆتایی. لە مۆندیالی 2018 نیمار هەر یاری تێگا بوو. بگەڕێرەوە بۆ کوبا ئەمەریکای 2019 کاتێ نیمار یاری نەکردووە. تەواو بەڕازیلێک وەک کاک کامەران باسیەکا بەڕازیلێکی ئەو بەڕازیلە مێژوویەی کە بینیومانە بە مەهارە و بە خێرایی. ڕاستە. بەڵام لەگەڵ ئەوەشدا ئێستا دنیای تۆپی پێ بەرەو تاکتیک زیاتر هەنگاوانێت. باش. ڕەنگە لە ساڵی 2002 ڕەنگە کەمێکیم بەبیر مابێت بەو پێیەی ئەوکات وەک هاندەرێکی بەڕازیل تەواوی یاریەکانم سەیرەکرد ئەگەر لە ماڵیشەوە نەبوایە یادەوەریم هەیە لەگەڵیا گەیشتمە بازاڕ بۆی کە کە ئەوکات دۆخی کارەبا زۆر خراپتریش بوو لە ئێستا. کورە تۆ هەر خراپ بوو. هەر نەبوو یانی ئەو کات ڕەنگە بەڕازیل توانیبێتی بە توانای تاکە کەسی یان بەو شێوازە یاری کە لویسیۆ تەنها ئیشی قەتعکردنی تۆپ بووە جوان. واتا تاکتیک کەمتر بوو تەنها لەو حاڵەتانە بێت کە ئیدمیلسۆن دەگەڕایەوە دەیکرد بە سێ بەرگریکار لە نێوان ڕۆکی جۆنیۆر و لوسیۆدا دەبوونەوە بە سێ کافۆ کارلۆس دەهاتنە پێشەوە دەبوونە ڕۆڵێکی هێرشبەریان وەردەگرت ئەمە لە بەڕازیلا تا ڕادە دیار ئێستا لە ئەوروپادا ئەم تاکتیکانە زۆر بەربڵاوە واتە لە ڕووی مەهارەوە ئەوروپیەکان ئەتوانن یاریزانی مەهاری ڕابگرن. کاک بڕیار هۆکار چیە بۆ نمونە سەیری کە یانی. ئەو قسەی کاک کامەران تەواوە نابێ بەڕازیل ناسنامەی خۆی لە دەست بدا زۆر باشە کاک بڕیار. پشت بە پشت بە مەهارە ببەستێ بەڵام ئەو مەهارەی نێیمار نا ئەو مەهارەی نیمار بۆ بەڕازیل پێویست لە سەردەمی لە 2002 لە 2002 ئێمە چەندین ئەستێرەمان هەبووە لە هەڵبژاردەی بەڕازیل کە مۆندیالیان بەدەستهێنا بۆ نمونە ڕۆناڵدینۆ هەموو کە یاریزانێکی مەهاری بوو. یانی بۆ نمونە تازە دەرکە ئەی لەو مۆندیالەوە کە سکۆلاری دەرفەتی پێ یانی بۆ نمونە یاریزانی مان هەبوو مەهاری بوو لەو سەردەمەیە بەڵام هەر بەڕازیل بە شێوەیەکی گشتی یاری کردووە ئەمە بۆ ڕایەندەر ناگەڕێتەوە سەیری هەر گۆڵی دووەم کە کە ڕۆناڵدۆ ڕۆناڵدۆ دیاردە تۆماری ئەکات کافۆ تۆپەکە ئەداتە ڕیڤاڵدۆ ڕیڤاڵدۆ قاچی بڵاو ئەکات و تۆپەکە بەناو قا یانی شتێکی زیاتر بۆ جۆرە بووە و دواتر ئەم هەڵبژاردەی وەک یەکلاییکەرەوە رۆناڵدۆی دیاردە سەپەرشتی کردووە، ئەمەش شتێکی دیکەیە کە لە یاری تورکیادا بەتایبەتی لە چوارگۆشەی زێڕین تەواو جێدەستی دیار بووە، بەڵام دواجار ئەبێت کۆی تیمەکە بە یەک پارچە یاری بکات. دەست خۆش کاک کامەران تێبینیت هەبوو لە خزمەتان فەرموو. نا وتم وتم ئەو مۆندیالە شیرینەی 2002 کە بەو نمایشە شیرینە بەو نمایشە کۆمەڵیە برا کاکە خولەکی بەرنەکەو ئەو کاکایەی کە بە تەنیا شامپیۆنز لیگێکی برد لە 2007 ڕاستە. خول لە دوو ئا یانی مەقسەم چییە تۆ سەیری ئەو باس ئەو یاریەی تورکیا یاریەکی یاری دووەمی تەبعەن یاری دووەمی تورکیا لە چوارگۆشەی زێڕین یاریەکی زۆر زبر و قورس بوو یانی زۆر توند چڕ بوو یانی جەریدەی جەریدەی یەکێ لە جەریدە گەورە وەرزشیەکانی سوید نووسی تورکیا ئەوەنە بوو بە مایەی سەرئێشە بۆ بەڕازیل ڕۆناڵدۆ دیاردە کە گۆڵ لای ئاسانترین شت بوو بە نوکە گۆڵی کرد خۆی خۆ دەزانین بۆ یاریزانێکی پرۆفس نوکە شتێکی جوان نییە بەڵام مەخسەم چییە مەخسەم قسەکەی کاک بڕیارە تۆ. تۆپی پێی لاتین ئەمریکا بە تایبەتی تۆپی پێی بەڕازیل ئەڵێ ڕێک و خێرا. بەس کاک گۆران من بە ویژدانت دەڵێم ڕێک و خێرای لە کوای نایمانا هەیە؟ نەخێر وەڵا ئەوەنە ئەملاولای هێڵەی هینە ئەڵێی پێچی مێزەرە. خوار و خوار و خوار و خاو. بێگومان یانی بێ لەوەش کاک کامەران کاک کامەران یانی بێ لەوەش سەیری کە ئەم یاریزانە نمایشەکە و خۆیە بە ئەرزا زۆر کات لە بەڕازیلە با یانی یانی تۆ سەیری کە هەر هەر یاریزانێ بەلای ئەڕوا خۆی خا بە عەرزاوی تر کاتی بەڕازیلە با ئەمەش یەکێک تر لە خاڵە لاوازەکانی ئەم یاریزانە. وەڵا کاک گۆران یەک شتی تر لە 10 ساڵی ڕابردووە نیمار هۆکار بوو بۆ ئەوەی کە هیچ ئەستێرەیەک لە بەڕازیلا دەرنەکەوێت. بڕوا بکە نیماری تیا نەبوایە ئێستا بەڕازیل خاوەنی چەندین ئەستێرە بووە لە هێڵی هێرشبردن یەکێ لەوانە پاتۆ بووە کە لە سەردەمێکا بان ئەکرا بۆ نێو نیمارۆ نەیدەتوانی یاری بکات کە لە ئەیسی میلانا خاڵی بەهێز بووە چەندینی دیکەی وەکو پاتۆ هەبووە کە لەوانەیە لە خولەکانی بەڕازیل نەمانناسیبێت بە بۆنەی ئەم نیمارەوە گەر هاتبێتیش تۆپی بەر قاچ نەکەوتووە ئەم یاریزانە کە تۆپی لا ئەبێ وەکو وەکو نمایشێکی سێرکی لێیەت ئەڵێ ئەبێ نەک هەر یاریزانەکانی بەرامبەر ئەبێ یاریزانەکانی بەڕازیلیش سێری من کەن. وایە سەدەس کاک کامەران یەک شت کاک کامەران، کاک بڕیار ئەمەوێت دواتر قسەکانی خۆت کاک کاک بڕیار پێی وابوو پێویستە نەیمار هەر لە هەڵبژاردەی بەڕازیل دوور بخرێتەوە یعنی ئەبێ ڕایەنەرێکی جەری بێ نەیمار دوور بخاتەوە یعنی ئەوەندە قورس بین بەرامبەر نەیمار ئەوەندە ڕەخنەکانمان توند بێ یعنی بگاتە ئەوەی کە دوور بخرێتەوە. کاک گۆران من من حەزەکەم یەک شت بە جەنابت بڵێم ئەمە لە قسەیەک بۆ جەنابت ئەگێڕمەوە ئەمە قسەی من هاوڕێیەکی زۆر شیرین و برادێکی زۆر شیرینمانەیە کە وەکو برا وایە بۆ ئێمە ڕەفیقی کاکمە خەڵکی پرتوگالە ناوی فیگۆیە ئەڵێ حەز من برای ئێوەم حەزەکەم ناوێکی کوردیم لێم لێن ئێمە ناومان ناوە مەمەند. بەڵێ. ئینجا لە بەهۆی بەهۆی ئەوەوە یەکێ لە موشکیلەی ئێستای پرتوگال کە سانتۆس زۆر گلەیی هەیە ئەمەی کە من بۆ جەنابت ئەگێڕمەوە پێش ئەوەی ئەو دۆخە دروست بێت کە پرتوگال کەوتە دۆخی ئەوەی بکەوێتە پاڵاوتن و بکەوێتە پاشکۆیی و ئەوانەوە سانتۆس موشکیلەی ڕۆناڵدۆ و پێپێ بوو. بەڵێ. ئەڵێ بۆ ئەوەی مۆندیال بەرین ئێمە پێویستمان بۆیە پرتوگال گەنج کەینەوە. گەنج کردن مەخسەی من لەمە چیە بۆ جەنابێ کە باسی ئەکەم ئەگەر تۆ بگەڕێیتەوە بۆ ئەو دوو گۆڵەی کە لە مۆندیالی 2002 بەڕازیل کردی بە یاریزانی وەکو نایمار ناکرێت. بەڵێ. یانی یاریزانێک ئەکرێ کە ئەبێ لەو پەڕی خێراییا بێ نەک ئەوەنەی لەبەر لە کاتە گرنگەکانا خەریکی ئەوە بێ خۆی گۆڵ کا خۆی پەلامار با تۆ ئەبێ لەگەڵ تیپا بی بۆیە من مەخسەی من ئەوەیە ئێستاش لە حزوری جەنابتان ئەم قسەیە ئەکەمەوە من حەزم من ئەم وەرزشەم خۆشەیە و حەزم لە موجامەلە نییە من بەڕازیلیش و پورتوگالیش بە دوو تیپی زۆر بەهێزی ئەم مۆندیالەی ئەبینم. بەڵێ. ئەو دوو یاریزانە ڕێزی خۆیان بگرن. کاک گۆران من یەک نمونە بۆ تۆ هێنمەوە لە یاری زۆر بە کورتی. بڕۆ کاتێ سانتۆس کاتێ سانتۆس گۆڕانکاریەکە بزانە چی لە تورکیا ئەکرێ بۆ مەخسەم چیە؟ مەخسەم تۆپی پێی ئەمڕۆ تۆپی پێی جەستەییە. کاتێ ئەوروپیەکان ئەتوانن مەهارەی لاتین ئەمەریکیە تاکەکان بوەستێنن بە قوەی بەدەنی بە بەرپرسیارێتی ئەیان وەستێنن. بۆ لە بەشە ئەوروپیەکە بەرپرسیارێتی ئەم وەرزشە هەیە. بەڵام لە ڕاستیا لای نەیمار بەرپرسیارێتی وەرزشی نییە کاک گۆران، بەڵکو بەرپرسیارێتیی بازرگانی هەیە کە ئەمەش بووە بە بەڵایەک بۆ یەکێتی تۆپی پێی بەڕازیل، بۆ ڕاهێنەر، وەکو کاک بڕیاریشی وتی بۆ ئەو هەموو یاریزانانەی کە تۆ بڕۆ لە خولی بەڕازیل سەیری کە زۆر یاریزان هەیە لە نایماری زیاتر بۆ ئەکرێ. وەڵا وایە 100%. یانی ئەمە مەخسەیەکەی منە، مەخسەی من ئەمە نییە من باسی لاکێشەیەکی سەوزی 22 یاریزانەکە و کاک کامەران باسی سێرکێ بۆ ناکەم. زۆر باشە کۆتا قسەت چونکە کاتم نەما بۆی لای کاک کامەرانیش کۆتا قسەی بکە کۆتا قسەت ئەمەوێ پێم بڵێی یانی هەرچەندە کات زووە بەڵام چانسی ئەمریکا بۆ بردنەوەی مۆندیال هەڵبژاردەکە ئەمریکا لە بەسەرەوە بۆم بدوێ بە زۆر بە کورتی چانسی هەڵبژاردەکانی ئەمریکا بۆ بردنەوەی مۆندیال زۆرە؟ من من ئەمەیە ئەمە بە جەنابت بڵێم بە تۆ کاک بڕیار لەم کەناڵە جوانەتانەوە. ئیسپانیا و ئەرجەنتین بۆ ئەم نازناوەیەن. باش. بەڕازیل و پورتوگالیش پاڵێراون. فەڕەنسا زۆر بەهێزە. ئەگەش من قەت قسەم لەسەر نەکردووە، بەڵام قەتیش لە دەرەوەی معادەلەی من نییە. دەست خۆش. بەڵام من ئەم قسەیە کە بە جەنابت دەڵێم، ئیسپانیا و ئەرجەنتین بۆ ئەم نازناوە هاتوون، بەڕازیل و پورتوگالیش بەبێ نایما، ناڵێم نایمار و ڕۆناڵدۆی تیا نەبێ، بەڵام بەرپرسیاریەتێکی کەمتر لەمەی کە هەیان بووە لە ڕابردوو، بەرپرسیاریەتێکی زیاتر وەرگرن، لای من پاڵێوراونە و فەڕەنساش ئەوە هیچ قسەیەکی تیا نییە کە تیپێکی بەهێزە و هەموو شتێک ئەکرێ و ئەڵمانیاش ئەڵمانیایە. کاک کامەران نەسرەدین. سویدیەکان ئەڵێن. بەڵێ بەڵێ بەڵێ. سویدیەکان ئەڵێن 22 کەس یاری یاری ئەکات بە درێژایی پاڵەوانیەتیەک لە کۆتاییا ئەڵمانیا ئەبێ بە پاڵەوان. دەست خۆش کاک کامەران نەسرەدین سوپاست دەکەم بەڕاستی چێژم لە قسەکانت وەرگرت کۆمەڵێ زانیاری زۆر باشت دا بە بینەرانی پەیام ئیشەڵا لە قسەی تکۆ مۆندیال بەڕاستی قسەی زۆر زۆر زیاتر هەڵەگرێ بەڵام کاتی ئێمە کەمە زۆر سوپاس هەر لێرەوە هەتا وڵاتی سوید چاوت ماچەکەم کاک کامەران. چاوتان ماچەکەم چاوتان ماچەکەم. کاک بڕیار کۆتا قسەت لەسەر ئەوەی کە ئایا ئەمریکای لاتین هاوشێوەی وڵاتە ئەوروپیەکان چونکە بەڕاستی مۆندیال هەر یانی ئەو هەڵبژاردەی هەر ئەو یەک کۆمەڵە یاریزانان یانی ئەکرێ قسەیەکی لەسەر بکەین چانسی ئەمریکان هاوشێوەی ئەوروپیەکانەوە بەرنەوەی مۆندیال؟ بە دڵنیایەوە هەموو هەڵبژاردەکان چانسی خۆیان هەیە، هەڵبژاردەی ئەرجەنتین لەم چەند ساڵەی دواییدا بە ڕاهێنەرایەتی سکالۆنی ئێستا ڕۆحیەتێکی بەرزیان هەیە و شێوازێکی یاریکردنی خۆیان دروست کردووە و تیمەکە خاوەنی کەسایەتی خۆیەتی یەکێکە لە هەڵبژاردە پاڵێوراوەکان بە دڵنیاییەوە. زۆر سپاس بۆ بڕیار تەها. سپاس دووبارە بۆ کامەران نەسرەدینی خۆشەویست لە وڵاتی سویدەوە. سپاس بۆ بینەران، سپاس بۆ هاوکارانی خۆشەویستم. ئیشەڵا بەس شتێکم بیر نەچێ دیارە خۆشەویستانم ئەمە کۆتا بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا بوو لە مانگی ڕەمەزانی پیرۆز. ڕەمەزان موبارەکە لە هەموو لایەک خوای گەورە بیکاتە مانگی خێر و بەرەکەت و خۆشی بۆ هەموو لایەک گەشتی هەواڵە وەرشەکانمان گۆڕانکاری بەسەردایە لە ticker ەکانی پەیام ئەیبینن و بەرنامەی ئەم بەرنامەیەمان کۆتا بەرنامەیە و مانگی ڕەمەزانی پیرۆز بەرنامەی دەرەوەی یاریگا نابێ گفتوگۆی دەرەوەی یاریگا ئیشەڵا دوای مانگی ڕەمەزان بە ستایلێکی نوێوە دێینەوە خزمەت. سوپاس بۆ هاوکارانی ئەزیزم کە کاتی lost time یشیان پێ بەخشیم، سوپاس بۆ بینەری ئێوە. خوای گەورە مانگی ڕەمەزان بکاتە مایەی خێر و بەرەکەت و خۆشی بۆ گشت لایەک، ئەم حکومەتەمان کەمێ بە خۆیا بچێتەوە، مانگی ڕەمەزان کەمێ نەرمیان بکا بۆی موچەی خانەنشینان بدەن بۆ ئەوەی کە ئیشەڵا نەهامەتی کۆتایی پێ بێت. سوپاس بۆ هاوکارانم خواتان لەگەڵ.